چاک بزانە هەتا واز لێناینم دایم دەی بمە کابوس دێت واستان لێناینم پێت دەڵێم جێب لە دەنجی پیاوەکی بوو بینەوە تەلەفۆنەی بینە شرط بدە بیشکاتی لەکەم ئەو جارش بتخەڵەوە سزمی وەلای کوڕ لەگەڵ بەڕای شەڕی مەکە نازم کوڕەکەم ئەمە کەنجی نەجاتمان دەبێ ڕزگارمانە لێ دەرس ئەو دەمڕوتەی هەندی ڕۆژی لەدایکبوونی کلارە کچمە بابە مردنەی دیت بابە ڕۆی باوی خۆی بەجێر بابە ئەرێ بەز نییە پێشەمە کات ژمێنەوە